ئەمڕۆ بە سەرپەرشتی لقی سلێمانی هێزی لەشی سلێمانی و بەڕێز ناوەندی وەرشلاوانی دەربەندیخان بۆ یەکەمین جار هەستاین بە ئەنجامدانی پاڵەوانی پێنجپرێز لە یاری هێزی لەش بۆ گەنجە خۆشویستەکانی دەربەندیخان. دەربەندیخان شارێکە لە شارە خۆشویستەکانی کوردستان، شارێکە لە هونەر، لە وەرزش، لە زۆشتی تر پێشەنگن، میوان دۆستن، غەریب دۆستن، ئێمە دەستخۆشیان لێ دەکەین. هیواداری ئەم جۆرە پاڵەوانی ئەم جارە چوار هۆڵبەشداری کردووە، جاری کە بێن شش هۆڵبەشداریکە کسانەکانیشتان بێتە پێشەوە. بەیانخان لێرە بەخۆی پاڵەوانی کوردستانە هیچ کەشتانەیە گەشت ئاحمەد، هیواداری ئەو کسانە پێشەنگ بن. ئیشاڵا سەرکەوتوو دەبێت دەربەندیخان، سەرکەوتنی دەربەندی خان سەرکردنی هەموو لایەکە. پێشکەوتی دەربەندی خان لە میارییا ئاستێکی جێگەیتەوە هەل لە بەشداری بکەن لە پاڵەوانی. زۆر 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 سەرکەوتوو بوون، زۆر زۆر سەرکەوتوو بوون. ئەگەر ئاها بەردام من بخۆم ئەندامی یەکێتی هێزی لەش عێراق، مەتوام لەگە خۆمان بیا من بەشداریان پێ بکەم. سپاسیان دەکەم لەیان ڕابینی لەیان ڕابینم بە تابەتی کاک پشتیوان. زۆر سپاس.